نەنا هەر لە دوکان بوو لە خستێ. بەڕاستی ئەو کارەساتەی کەوا لە ئەم ناوچەیە ڕوویدا کونەماسی ئەتوانم بڵێم هەموو کوردستانی تووشی شۆک کرد لەبەر ئەوەی ئەم شوێنە کەوا کراوە بە ئامانج 100% ناوچەیەکی سڤیل بووە، 100% ناوچەیەکی گەشتیاری بووە. کەواتە ئەمە ئەوەی بۆمان دەرەکەوێت ئامانج لێرەیە تەنها ئەوە نەبووە بیانوویەک بدۆزنەوە بڵێن لێرەیە پەکەکە هەیە یاخود با بڵێن کوردێکی لێیە، نەخێر لێرەیە ئامانجەکە ئەوەیە بە تایبەتی شەڕ بگوازرێتەوە بۆ دەوروبەری سلێمانی، هەروەها ناوچەیەکی گەشتیاری بە تایبەتی بکرێ بە ئامانج بۆ ئەوەی ڕزقی خەڵکەکە و هەروەها بۆ ئەوەی کەس ڕوو نەکاتە ئەم ناوچەیە بکرێت بە ئامانج، ئەگینا دوکاندارێکی سڤیل بە مناڵی لە ناو دوکانەکەیە، من نازانم چ ئامانجێک لە دوای ئەمەیا هەیە لەوە زیاتر کەوا ئێمە بەرامبەر دوژمنێکین یاخود دوژمنێک بەرامبەرکێ بە ئێمە ئەکات کەوا شێوەیەکی تازەی جینۆساید کردنی گرتۆتە بەر، چەکێکی نابەرامبەر لەگەڵ گەلێکی بێ چەکا دروست ئەکات، ئەم چەکەی کەوا ئەو بەکاری ئەهێنێت تەنها بۆ ئەوەیە کەوا دوژمنێکی سەرسەختت هەبێ، بەڵام نازانم لێرەیا ناوچەیەکی سڤیلە و گەشتیاریە و و بەڵگەکانیش زۆرن کەوا بیسەلمێنن ئەوانەی کەوا بریندار بوون کێن و کێ نین و و هەروەها ئامانجی ئەم دوژمنەش چیە. ئەم هێرشە تەبعەن ئێمە سەرکۆنەی ئەکەین و هەروەها سەرزەنشتی ئەکەین و هەروەها داواکارین ڕووی دەمی ژنانی کەنەکە بۆ هەموو ژنانی جیهان بە تایبەتی ژنانی کوردستان بە تایبەتی یانی من ڕووی دەمم لە هەموو ژنانەکەم ئیتر بێ هەڵوێست نەبن ئیتر بزانن کەوا تورکیا ماڵی هەموومان ئەکاتە ئامانج و هیچ کەسیش خۆی دوور نەبێ سەیری موسەلسەلاتی تورکی بکە یا سەیری موسەلسەلاتی تورکی نەکەی ماڵی تۆ ئامانجە لای ئەو هیچ گرنگ نییە موهیم ئەوەیە مناڵەکانت ناویان کوردیە موهیم ئەوەیە مێردەکەت لە ناو شوێنێکایە پێی ئەوترێ کوردستان تۆ و خۆ و ماڵ و مناڵت هەمووتان ئامانجن. کە بیرت نەچێ ئێمە بە هەزاران ساڵە ئێمە ئەچەوسێنرێینەوە. کۆنگرەی نەتەوەیی کورد کۆی لە دوکانێکی وا بە مناڵی تیا ژنێکی داماوی تیا یەکێک بکوژێ 10 کەس بکوژێ دەستکەوتەکەی زیاترە. کەڵەکەبێ ئیشەڵڵا. باکوری دایک بووە. هەر ڕۆشتن لەگەڵ ڕمیەکە ڕۆشتنێک بە شەلەدیان نەما بەس بە خۆم. هەر ساروخی هین هاوانی سەدامی لێ.